دەنگی فەڕەنسیە چیایên Kurdistanê دەنگی فەڕەنسی چیاکانی کوردستان Eléonore Fourniau hunermendeke فەڕەنسیە کە عاشقی مۆسیقای کوردیە وە gelek ساڵان لە ستەمبولê ژیایە و لەوێ فێری زمانی کوردی بووە ئەو چەندین ساڵ لە ئەستەنبول ژیاوە و لەوێ فێری زمانی کوردی بووە Eléonore bi dengê xwe yê zelal bi taybetî stranên Kurmanjî distrê Eléonore bi dengê rûlekey bi taybetî goranî Kurmanjî delet ew bi hostatî amûra hurdy-gurdy û tembûrê lê dide ew bi şarezayî Amêrî hurdy-gurdy û tembûr lê dedet ew li gelek welatên cîhanê konseran dide û çanda Kurdî dide neskirin ew li zor welatî cîhan konsert saz dikat û kultûrî Kurdî de nasênêt Eléonore dibêje ku muzîka Kurdî xwedî hissekî pir kûr û taybet e Eléonore dilê mosîqayê Kurdî xawen hestekî zor qûl û taybet e ئەو بە پرۆژەیەن خۆ پرا هونێری دیناو بەرە خانسە و کوردستانێ دە ئاوا دکە ئەو بە پرۆژەکانی پردی هونەری لە نێوان فەڕەنسا و کوردستان دروست دەکات گەلێ کورجی بەردەنگێ وێ و ڕێزە وێ یەش بۆ چاندێ پرژی وێ هەز دکن گەلی کورد بەهۆی دەنگی و ڕێزگرتنی بۆ کەلتورەکە زۆر خۆشیان دەوێت چیرۆکە وێ نیشان دیدە کو موزیک تو سینۆران نەس نەکرد چیرۆکەکەی پیشانی دەدات کە مۆسیقا هیچ سنوورێک ناناسێت ji بۆ فێربوونە کورمانجی گوهداریکردنە سترانێن وێرەیەک پرخۆشە بۆ فێربوونی کورمانجی گوێگرتن لە گۆرانی یەکانی ئەو ڕێگەیەکی زۆر خۆشە